نامەیەک بنێرە بۆ هەڵبژاردەی کە دەبێتە پاڵەوانی جامی جیهانی 2014 لە وڵاتی بەرازیل. بۆ ئەم ژمارانە: کۆڕەک 24-66، ئاسیاسێڵ 24-69، زین 35-26، یان پەیوەندی بکەن بەم ژمارانە: ئاسیاسێڵ 97-900-36-67، یاخود زین 97-900-73-20. ئەو خەڵاتانەی کە دیاری کراوە بۆ ئێوە: خەڵاتی یەکەم 5 ملیۆن، خەڵاتی دووەم 2 ملیۆن، هەروەها لەگەڵ دە شاشەی ئێرسیدی. لە دوای کۆتایی مۆدیال، ڕاکێشانی تیروپشکەکان لە کەناڵ دی پێشکەش دەکرێت.